باڵنگ و بۆتۆکس و فیلەر چات دەگرن سەر چاوادا زیانن وێ چن ئەیان چاوات دەگرن چ شێوەیەک دەگرن چەند ڕێکەنە باوەکی گشتی ئەم دێ وێ چەندێ لەگەل دکتۆر بریار تەیب کو پسپۆرێ نەخۆشی و جوانکاریە پێستێ ئەم دێ لەسەر وێ مژارێ باڵم دکتۆر زۆر بەخێر بێ بەیانی باش. سپاس بەیانتان باش بەیانی باش بەیانی بینەرانیش باش. زۆر سپاس یەکەم جار با لەسەر بۆتۆکس قسە بکەم دوای ئەوە بێنە سەر فیلەر بەس یەکەم جار بۆتۆکس چییە و پێکهاتەکەی چۆن؟ بەڵێ بۆتۆکس مادەیەکی پرۆتینیە لە ڕێی بەکتریایەکە کە پێوترێت Clostridium botulinum لەوە ئامادە ئەکرێت ئەمە لە تاقیگەی چۆنڵی پێشکەوتووە لەم جۆرە دروست دەکرێت خۆی ژەهرە پێڵێن ژەهری بۆتۆکس یا ژەهری بۆتولینیەم ئەم ژەهرە بەس کە ئەگۆڕێت و بە شێوەیەکی زانستی ئامادە ئەکرێت بەکارهێنرێت بۆ سوود بە جسم ئەگەیەنێ بە ئەتوانێت بۆ چەند شتێ بەکاربێن نەک بەس تەنها بۆ پێست لە هەنێ بواری تریشا بەکارێنێ لە بواری نەخۆشیەکانی دەمارە وەکو نەخۆشیەکانی دەماریش بەکارهێنرێ هەنێک کەسێ مەسەلەن خۆی ئیشی بۆ تۆکسەکە لەسەر ماسولکەیە وا لەو ماسولکەیەکە کە کارەبایەکەی پێنەگات چۆن ڵێی کارەباکەی لێ ئەبڕێت بەوەش ئەو ماسولکەی لە ئیش ئەخا بە ماوەیەکی وەختی جا مەسەلەن هەنێک کەس هەیە لەوانەیە بۆ نەخۆشی دەمار بەکارێنرێ ئەوانەی چۆن ئەڵێی سپازمیان هەیە یا ڕقیەکەی لە ماسولکەکانیانە جارە بۆ ڕێککردنەوەی مل ئەوانەش بەکارهێنرێت بەس لەوانەیە جورعەی زیاتر بەکارێنێ بەڵام لە ئیشەکەی ئێمە وەکو پێست جورعەیەکی زۆر کەم بەکارێنرێت کە هیچ زەرەرێکی نییە بۆ ئەو کەسە. زەرەر نییە؟ نەخێر. ئەو زیاتر بۆ ینی بۆ دەموچاو بەکاری بۆ پێستی دەموچاو یاخود بۆ پێستی شوێن شوێنێکی دیکەی لەشی مرۆڤیش دەتوانرێت بەکاربهێنرێت؟ بەڵێ بێگومان بە شێوەیەکی سەرەکی بۆ دەموچاو بەکارێنرێت بەس هەنێک سوودی کەش هەیە کە ئێستا باسیەکەین و لە دەموچاویشا چەند شوێنێکی دیاریکراو هەیە کە بە بۆتۆکس چارەسەر ئەکرێت بە تایبەتی بەشی سەرەوەی دەموچاو ئەم بەشە کەم هێڵە ئاسۆیەکانی تیا هێڵی مۆڕی هێڵی دەوری چاو ئەم شوێنانە بەکارەی دەمارەکانە بەپێی ماسولکەکانە ئێمە کار لەسەر ماسولکانەکەی مەسەلەن دوو ماسولکە هەیە کە برۆ ئەمەی ئێرە بەرز دەکاتەوە frontalis لەسەر ئەم کارە لەگەڵ ئەم ماسولکانی دەوری چاو کە برۆدا ئابەزێنێ لەگەڵ ئێرەکە memory دروست دەکا چۆنەڵی یاریکردنێکە بە ماسولکانە یەکێکیان زەعیفەکەین ئەوی تر بە قوت ئەمێنێتەوە بە قوتەکە ئیشەکەی زیاترە بێ بەرزێکاتەوە بۆ نمونە ئەگەر بمانەوێ ئەم خەتانە نێڵین ئەو کاتە لەم ئانا هەین لەمانەی ئێرە ئەمە خوارە تۆزێ ڕایکێشێ ئەو چرچانە دیار نامێنێ بۆ پشتی چاویش بەڵێ بۆ پشتی چاو بۆ ئەم مەنتیقەیە کە پێڵێن خەتی وەکو قاچی قازی پێڵێن هەر بە ئینگلیزیەکەی crow's feet کە پێ ئەکەنێ و کەسە بە تایبەتی خەتەکان دەرەکەوێ لەمانەیە ئەوە لەم ماسولکەیە ماسولکەیە خاوکەیتەوە ئەو کەسە کە یەت دەموچاوە جوڵێنە پێ کەنێ یا لەبەر هەتاوە هەستێت ئەو ماسولکەی تر لە ئیشەکەوێت باشە کەمترە جوڵێ دکتۆر خاوکردنەوەی ئەو دەرناکەوێت. ماسولکانە یانی چۆن زیانی نییە ئەگەر ئەو باست لەوە کرد کە ئەو ماسولکەیە خاو دەکرێتەوە بەڵێ. بە بۆتۆکسەکە چۆن زیانی نییە؟ بە تەواوەتی لە کاری ناخەی یعنی چۆنەڵی فایبەرەکانی هەیە بە پێی ئەو شوێنانەی کە زانستی کاری لەسەر کراوە دانراوە لە چەند شوێنێکی دیاریکراوەی بەشێ لەو فایبەری ماسولکانە لە ئیشەکەی کە زیاتر پابەندە بە جوانکارێکەوە نەک بە ئیشی سەرەکی ئەمە دەموچاوەوە. بۆ دکتۆرێکی شارەزا لەوانەیە وابێت کە زیانی نەبێت زۆر ئەگەر دکتۆرێک شارەزا نەبوو ئەو بەڵێ کاتە. بێگومان ئەو کەسەی کە ئەو کارە ئەکا ئەبێ ڕاهێنراو بێ لەسەر ئەوە ماسولکەکان هەمووی بناسێت بزانێ ئیشەکەی چییە و بەڵێ. کاتێ و ئەکات چ زەرەرێ لەسەر ئەگەر مەزبوط نەیکات چی دروست دەکات لەسەر ئەو لەسەر ماسولکەی دەموچاو. لەسەر زەرەرەکان یان زیانەکانی بۆتۆکس ئەگەر بەڵێ. قسە بکەن چ وەکو زیانێکی زیان زیانێکی دیاریکراوی نییە وەکو وتمان ئەگەر هاتوو بە شێوەیەکی زانستی و ڕێکوپێک بکرێت و لەو ماسولکانە بیرێ شوێنە تایبەتەکان کە ئامادە کراوە و دیاری کراوە پێشتر ئەو کەسە ئیزانێت هیچ کێشەیەک نابێ بەڵام هەنێ حاڵەتیش هەیە چکە هەموو کارەکە لەسەر پزیشکەکە نیە لەسەر نەخۆشەکەشە ڕێنمایی هەیە پێڵی مثلەن تا 48 ساعت دوایەوە بەسەر دەمامەن و چکە ماسولکانە لەسەر یەکە وەکو ئیسفنج جوان جاری وایە تۆزێ لەم ماسولکەیە چۆنڵی بە کرداری بڵاوبوونەوە چێتە ماسولکەی ژێرتر لەوانەیە ماسولکەی ژێرتریش تۆزێ زەعیفکە هەنێک کەس مەسەلەن کە ئەگەر بەو ڕێنمایانە نەکات یا بەسەریا بنوێ زەختی بخاتە سەر یا دەموچاوت زەختە شوات لەوانەیە بێت و تۆزێ چاوی دابکەوێت مەسەلەن ئەمە احتیمالێکە ڕووبا ئیجنا بە شێوەیەکی گشتی ئەگە بە شێوەیەکی زانستی نەخێر فەرقەکات بە پێی تەمەنەکان خۆی ئەوەش معلوماتێکە ئەگەر تا لە گەنجیا بکرێ باشترە لە دوای بەڵێ لە دوای 20 ساڵی و 22 23 ئەگەر بیکەی باشە دکتۆر ئەگەر لە گەنجیا پێویستی پێ نەبێت ناگەر لە کاتێڵن کە پێویستی پێ بێ مەسەلەن هەنێک کەس هەیە بەوە نییە کە عمری کەمە زۆر لەبەر هەتا بووە لەبەر ڕووناکیی زۆر بووە یا ئەوانەی کە چاویان کزە ماوەکی زۆر و عینەک ناکەن وردە وردە ماسولکانیان بە قوتە بێ ئەم چرچانە لەوانە دەرەکەوێ یا هەنێ دکتۆر مەسەن دکتۆری دان زۆرتر یا ئەوەی کە ئیشەکە ئەمانەی تیاهی نەبێت زوو دەرەکەوانە. ئەگەر هاتوو زووتر بیکەیت وای لێ بۆتۆکسەکە درەنگتر پێویستت پێ بێ مەسەلەن ئێستا خۆی وەختی خۆی کە ئەمێنێتەوە شەش مانگ تەقریبەن کارەکە بەڵام گەر لەگەڵ دووبارەکردنەوەی لەوانەیە بگاتە نۆ مانگ لەوانەیە بگاتە ساڵ کە پێویستی پێ بێت. تەمەنی زیاتر بۆ زیانی هەیە یان وەکو پێویست نەخێر دەرناچێ؟ وەکو تەمەن زیانی نییە بۆ هەموو تەمەنێک ئەکرێ بەپێی گرژی ماسولکەکان ئەو کاتە جورعەکانی فەرقەکە بەڵام هەنێک کەس هەیە هاتووە مەسەلەن لە 35 ساڵیا بۆ یەکەی دوای 5 ساڵیە تۆ جارێکێ بۆ یەکەیتەوە ئەڵێ وەڵا دکتۆر ئەوەی ئەوسان جوانتر بوو تەبعەن دەموچاویشی فەرقەکە ئەو کەسە لە ماوەی پێنج ساڵەیە ماسولکەکانیشی ئەو مەسەلەن قوتی جارانی نامێنێ لەوانەیە بەو شێوەی یەکەم جار زۆر جوانتر دەرنەچێت لە چاو بەڵێ ئەوەی کە پێی دەوترێت فیلەر ئەوەیان چییە جیاوازی چییە لەگەڵ بەڵێ فیلەر ئەمە مادەیەکی جەلاتینیە ئەنواعی هەیە واتە فیلەر بە معنای پڕکردنەوەیە پڕکردنەوەی پێست چەند جۆرێک هەیە کە بەکارێنێ جۆری دایمی کە ئەمێنێتەوە جاران بەکارێنرا وەکوی خۆمان هەر نووسرەوە ڵێن سلیکۆن لە ناو خەڵکە جۆری تر هەیە کە وەختیە بۆ ماوەی یا چەند ساڵێک ئەمێنێتەوە یا چەند مانگێک ئەمێنێتەوە. ئەوەی کە چەند مانگێک ئەمێنێتەوە ئەوەی کە ئێستا زۆر زیانی نییە و زۆر یانی بە ترسی نییە تا لە منەزەمەی عالەمی ئەمریکی و خواردن و دەرمان ڕێ پێگیراوە پێڵێن hyaluronic acid. ئەمە خۆی یەکێکە لە پێکهاتەکانی پێستە مادەیە کە بە شێوەیەکی سناعی دروست دەکرێتەوە و حازر کراوە لە شێوەی دەرزیە ئەمە بەکارەهێنرێت ئەمە هیچ زیانێکی نییە چونکە بۆ ماوەی شەش مانگ ئەمێنێتەوە و جەستە توانای ئەوەی هەیە دوای ئەوە هەڵی بمژێتەوە نامێنێت ناو لەشە ئەمە لەبەرەوە هیچ ترسێکی نییە بەڵام ئەمەش چۆنەڵی جۆری زۆرە فەرق ئەکا بە پێی چڕی مادەکە لینجەکەی. ئەو لینجە لە چی پێک هاتووە چۆن دروستی ئەکەن؟ بەڵێ ئەو لینجە مادەی ئەو hyaluronic acid ەیە بەش وەکو جێڵ وایە ئەگەر لە دەرزیەکە بیەنیتە دەرێ وەکو یەکسەر تۆپێکی خڕی لێتەوە لەبەرەوە چۆنەڵی جەلاتینیە بەڵام ئەو مادەی hyaluronic acid ەکە کە لەو پێکهاتەیە هەیە چڕێکەی فەرقەکە مەسەن هەیە لە 18 میلیگرامەوە بۆ 25 میلیگرام ئەو کاتە ئەو بەکارهێنانەکانیش فەرقە مەسەن ئەوی بۆ لێو بەکارهێنرێ جیا وەک لەوەی بۆ ڕوومەت بەکارهێنرێ یا جیاوەی بۆ قاچ بۆ ڕان بەکارهێنن بۆ هەموو ئەندامێک لەش مەشیان زیاتر بۆ لێو و ڕوومەت بەکارێت زیاتر ئەمانە کە بەکارێنێ بۆ پێست و ژێر پێست بەکارێنێ جاش بۆ پشتی چاو بەکارێت یان بۆ پشت چاو نەخێر بۆ پشت چاو مەگەر ئەگەر کاتێک ئەو کەسە مەسەن ناڕێکیەکی خولقی هەبێ لە پێست یا چاڵێک هەبێ شوێنێ هەبێ زیاتر بۆ ئەوانە ئیجناوەکو ئاماژەمان پێکرد بەشی سەرەوەی دەم و چاو لە لوت بەرەو سەرەوە زیاتر بە بۆتۆکس ئەکرێ خوارتر زیاتر بە فیلەر ئەکرێت فیلەرەکان جۆرێکی هەیە بە چەوری لەشی خۆی ئەکرێ مەسەن کەسە چەوری لەشی وەرەگیرێت چەورەکە جیا ئەکرێتەوە پاک ئەکرێتەوە جاری شتر بە شێوەی زۆر باس لەوە لێرەش ئەمە کارەکرێت بەڵێ ئاسانە کارێکی ئاسانە چەوری لەشی خۆتە جیا ئەکرێتەوە و جارێککە ئەکەین ئەمەیان زیاتر ئەخایەنێت بە شەرتی ئەو کەسە کێشی نەگۆڕێ ڕێجی چەنە دکتۆر ئەو ماوەی کە تقریبا دو ساڵ بۆ سێ ساڵ ئەمێنێتەوە بە شەرتێ ئەو کەسە چۆنڵی وەزنی جێگیر بێ و نظامی خواردنی ڕێک بێت باشە دوای تەواوبوونی ئەو ماوەیە ئەو پێستە ینی بەڵێ گۆڕانکاری لە شێوە و لە ڕەنگە لە پێکاتی پێستەکەیە نەخێر ڕوونادات ڕوونایە چونکە پێست خۆی لاستیکیە تێک ناچێت یاخود بڵێن هەندێک دەڵێن ڕەنگە پێستەکە تێک بچێت دوایەوە نەخێر خۆی پێست لاستیکیە دووەمیش ئەو بڕەی کە دای ئەنی ئەوەنە زۆر نییە یانی تۆ کارێکی وا ناکەیت کە بێتەوەی زۆر زۆر بئاوسێ ئەو جێگەیە هیچ تەسیرێکی نابێ ئەو قسەی کە ناو خەڵکاڵێ دواوی کە نەما خوارە بێت ی نەبێت ئەوانە ڕاست نییە ئەو چۆن لەسەر ڕاگرتنی وەزن هی ئەگەر ئەبێ وەزنی خۆت ڕاگری مەسەلەن چۆن ئەم وەزنە ڕاگری ئێوە بەرنامەیەکتان هەیە بۆ خواردنی ئەو کەسێک کە نەخێر ئەو کاتە ئەو کەسە خۆی خواردنی چۆن بوو هەروە کە ئەو نظامی لەسەر ڕۆشتۆ نەیگۆڕێ مەسەلەن ئەگەر بەتەمایە قەڵەو بێ ڕێجیم کە فیلەرەکە نەکا بە چەورێکە بۆستێ تا زەعیفە بێ ئەو وەزنەی خۆی تیا دیارێ کاکەی تر ئەوی وەستێنێ ئەو کاتە بیکا چونکە لەگەڵ چونکە چەوری لەشی خۆتە ئەو چەوریش عینە شت ئەتوێتەوە عینە شت خانەکانی بچووکە بێتەوە و دوایی شێوەکەی تێگەچێت ئەگۆڕێتەوە. باشە لە جوانکاری پێستا تەنها بۆتۆکس و فیلەرە یاخود بابەتی تر هەیە کە ئێستا خەڵک بۆ جوانکاری پێست بەکاری بێنێت؟ نەخێر بابەتی خێر زۆرە مەسەلەن لیزەر هەیە PRP هەیە پێڵێن platelet rich plasma ئەمەش کارێکی تازەیە و تا حدێک ئەمساڵ زیاتر ئەم کارە ئەکرێ خوێنی ئەو کەسە وەرەگیرێ خوێنەکە جیا ئەکرێتەوە خەپلەکانی خوێنی پێڵێن لەگەڵ پلازماکەیە هەنێ مادی تر هەیە کە زیایەکەین بۆی چۆن ڵی ئەبێت و activation و چالاککردنی ئەو خەپلانە هەنێ مادە دەرەیات کە هانی دروستبوونی کۆلاجینەیە جا ئەمە بەکارێنرێ بۆ دەموچاو بۆ قژ بەکارێنێ بۆ بەقوەتکردنی قژ ئەمە ڕێگەیش ترە کە ئێستا زۆر زۆر سەر لە هەر لە عالەمە باوی ئەم پێکهاتەی شتەیە. پێست و ڕەنگی پێست کاریگەری هەیە لەسەر جۆری چارەسەر و ئەوەی کە بۆی بێگومان لە دەکرێت؟ بەپێی جۆری چارەسەرەکان فەرقە بۆ نمونە کرداری لەیزەرە فەرقەکات لە لەیزەرا بەپێی جۆری پێستەکە لەیزەرەکە و ئەو هەڵبژاردنی دەرەجانەی کە ئەکرێت کاری هەیە بەس وەکو بۆتۆکس و فیلەر ڕەنگی پێستەکە کارێکی نییە لەسەری. ئەگەر ئەگەر هاتوو فیلەرەکە باقم لەسەر بە خراپە بەکار هات بەڵێ. ئەو کات ئەگەر دەموچاو زۆر تێک چوو بەڵێ یعنی دەموچاوێکی زۆر ناشرینە بێت چارەسەری هەیە بۆ ئەمە یان بەڵێ بێگومان بەپی جۆری ئەو فیلەرەی بەکار هاتووە ئەگەر وتمان وەکو سناعەکە بێ hyaluronic acid ەکە بێ ئەنزیمێک هەیە پێڵەن hyaluronidase ە و بە شێوەی دەرزی هەر وەکو بۆتۆکس هەیە ئەما گیرێتەوە ئەی لەو شوێنە وردە وردە لە ماوەی هەفتەیەکا ئەیتوێنێتەوە و نایهێڵێت. دەموچاوەکە وەکو خۆی وەکو خۆی هیچ ئەگەڕێنەوە؟ کار ناکاتە سەر پێکهاتەی پێستەکە بەس ئەو مادەیە چونکە ئەو ئەنزیمە خاس چۆن ئەڵێی هی توانەوەی hyaluronic acid ەکەی hyaluronidase بە یانی پێکهاتەکەی وا دروست کراوە بەس ئەو بەندانە ئەشکێنێ کە لەناو بەڵێ جێڵایا هەیە. دکتۆر هەست دەکرێ ئێستا یانی بە شێوەیەکی زۆر ڕوو لێوە دەکەن خەڵک بۆ بەکارهێنانی ئەم جۆرە بەڵێ چارەسەرانە؟ بێگومان ئێستا زۆر خەڵک زیاد لە چاوجارانە تەوعیەی هەیە یەت لە عمرێکی کەمترایەت ئەیکات مەسەن زیاتر بۆتۆکس فیلەر زیاتر بەپێی بۆتۆکسە حاڵەتەکان. یان فیلەر دکتۆر وەڵا بێگومان هەردووکی ئەکرێ بەس ئەوەی خەڵک کە یەت بۆ عیادە زۆر جار چۆنڵی شارەزایش نییە ئەڵێ هاتوون بۆتۆکس کەم کە دانیشی قسەی لەگەڵەکەی جارێ بۆ فیلەرەکە هاتووە بەڵام بە شێوەیەکی زیاتر بۆتۆکسەکە لە چاو فیلەرەکە فیلەرەکەش هەر زیاتر ئەکرێت. تەمەن تەمەنی ئەوێت یان مەسەلەن بەڵێ بڵێن بێگومان تەمەنەکان فیلەرەکەش زیاتر لەگەڵ تەمەن تەمەنە چ تەمەنێک گونجاوە باشە؟ ئەو تەمەنێکی دیاریکراو ڕاستەکی نییە بۆ هیچیان بۆ هەردووکیان چونکە ئەمە کەسێ بۆ کەسێ گۆڕێ لە دەموچاوێ بۆ کەسیش کە گۆڕێ بەڵام بە شێوەیە تا لە عمرێکی وەسەتا بکرێ باشترە نەک لە زۆر پیریە کاتێ پێستەکە خۆی شل ئەبێت دا ئەکەوێ ئەو فیلەرەش کەیت لەوانەیە ئەو شێوە جوانە دەرنایە وەک لەوەی کە لە گەنجێگایکە بە سەر ڕوومەتێ دانێ یا لێوێکە یا ئەم خەتانەی ئێرەی ڕێکاتەوە. بەڵێ بە شێوەی گشتی باست لەوە کرد لە هەموو تەمەنەکان سەردانتانەکەن باشە ئەگەر هەندێک کەس ڕەنگە نەخۆشێکی پێستی هەبێ هیچ کاریگەریی هەیە بۆ نمونە ئەگەر تا چارەسەری نەخۆشەکەی پێستەکەی نەکرێت بێگومان ئەو کاتە بۆ بابەتە جوانکاریەکەی بۆ ناکرێت؟ بەڵێ بێگومان ئەگەر کا یەکێ زیپکەیەکی زۆر بە دەموچاوێتی یا تامیسکی لێ زوو زوو لێ پرسێڵە من زوو زوو لەوانەیە مانگی جارێ تامیسکم لێ هەفتەی جارێ ئەمانە چونکە هەچ زیانێ بەر پێستە بکەوێت لەوانەیە و تامیسکە زیا بکە یا زیپکانی زیا بکە ئەبێ لە پێش و چارەسەری هەچ نەخۆشیێکی پێستی بکرێ پێستی هیچ کێشەیەکی نەبێ چونکە ئەو مادانە بتەوێ نەتەوێت کە ئەکرێت یەکەم جار چۆن ئەڵێ غەریبە بە پێستەکە لەوانەیە پێستیش ڕەد فعلێکی هەبێت بێتەوە دروستبوونی ئیلتیهاب شتێک لە پێستەکە. نەخۆشیەکانی خوێن بەڵێ ئەوانەش کاریگەری هەیە؟ بەڵێ بێت بە تایبەتی ئەو کەسانەی مەسەن نەخۆشی دڵیانە یا نەخۆشی خوێنیان هەیە خەستبوونەوەی خوێن حەبە خۆن وەک ئەسپرین و وارفارین ئەمانە پێیان ئەوترێ لە ماوەی دوو ڕۆژ بۆ هەفتەیەک پێش ئەوەی هەچ کردارێکیان بۆ بکرێ بێ و حەبە بوەستێنن چونکە ئەو کاتە ئەو زۆر ئاسانتر کە ئەو دەرزیەکەی بەناو پێستا مولولەی وردی تیا ئەو مولولانە تەقێ ئەگەر شینبوونەوەیەکی ئاسایی کە لە دوای ئەم ئیشەی ئەیکەین جاری وایە ڕوو ئەیا ڕۆژێ دوو ڕۆژی پێ بچێ ئەگەر ئەوان وابێ لەوانەیە بە هەفتە و دوو هەفتە ئەو بەڵێ شینبوونەوەی بمێنێت. دکتۆر دوا پرسیارم لەسەر بەکارهێنانی لەیزەرە بەڵێ. تا چەند ئێستا بەکاردێت و بۆ هەموو نەخۆشیەکانی پێست بەکاردێت بە زۆری؟ لەیزەرەکە جۆری هەیە بە پێی مەسەن لەیزەر هەیە بۆ لابردنی موو لەیزەر هەیە بۆ چاکردنەوەی چاڵی دەم و چاو لەیزەر هەیە بۆ لابردنی تاتۆ ئەمانە فیکرەی دروستبوونی لەسەر لەسەر ڕەنگە یانی ئەو تیشکی لەیزەرە وا دروستکراوە کار لە ڕەنگێکی دیاریکراوەکە مەسەلەن بۆ موو کار لەسەر بۆ ڕەنگی ڕەشەکە نەخۆشەکانی پێست بە تایبەت دەم و چاو تا چەند ئێستا بەکاردێت؟ زۆر بەکارئەهێنرێن ناڵ وەکو مەترسی نییە؟ یانی نەخێر بۆچوونێک هیچ هەیە لەسەر مەترسی بەکارهێنانی لەیزەر هیچ ئەو هەتا بۆ چاو مەسەلەن بۆ نەخۆشەکانی نەخێر تر دەوترێ نەخێر مەترسی چونکە هەیە؟ ئەو تیشکی لەیزەر وەکو تیشکە نییە ڕاستەخۆ و ئاڕاستەکراوە یانی نایا لە چاو یانی ئەمە کە ئەیخەینە سەر پێست لێی هیچ بڵاو بەڵێ. نابێتەوە تیشکی لێ بڵاو نابێتەوە هیچ زەرەریشی نییە یا مەسەلەن هەیە ئەڵێن مووەکە دوای ئەوەکەی مووەکە لە ناوەوە دروست دەبێتەوە چتە ناو دەمەوە ئەمانە هیچ ئینێکی زۆر سپاس ڕاستەقۆی نییە. دکتۆر بڕیار سپاس بۆ تەیب ئێوەش پسپۆری سپاس نەخۆشیەکانی پێست سپاس جارێکی سپاس دیکە دەکەم بەخێربێیت سپاس خۆش بی. ئازیزان دەچینە وچانێک و دواتر بەیانی باش کوردستان.